تەوەری یەکەمی بەرنامەکە گفتوگۆ دەکەین ئەمڕۆ بابەتێک هەیە بابەتێکی گرنگە دوێنێش وەزیری ناوخۆی حکومەت هەرێمی کوردستان ئاماژەی بۆدا کە یاسای هەڵگرتنی چەک لە هەرێمی کوردستان جێبەجێ دەکرێ و ڕێکارەکان و ڕێنمایەکانیشی بۆ دەردەچێ بۆ ئەوەی کە بتواندێ بەر بەو دیاردە ناشارستانیە بگیرێت کە ئەویش هەڵگرتنی چەکە بە شێوەیەکی نایاسایی. بەپێی یاسا بەرکارەکان لە هەرێمی کوردستان هەڵگرتنی چەکی بێمۆڵەت قەدەغێ و سزای توندی یاسایشی لەسەرە، بەڵام لەگەڵەوەشە هەندێک جار ڕووداوی دڵتەزێن دەبینین ڕوودەدەن کە هۆکارەکەی بەکارهێنانی چەکە لە دەرەوەی یاسانی چەکی بەکارهێنانی چەکی نایاساییە. مەژواکە نیگەرانی لەبارەی بوونی چەک لە دەستی کەسانێک کە مۆڵەتیان نییە زیاتر لێ بکەوێتەوە. ئێمە لەم تەوەرەی بەرنامەکەیا دەمانەوێت گفتوگۆ بکەین لەسەر یاساکە و لەسەر شێوازی جێبەجێکردنی و چۆن بتوانێ یاساکە ڕێگر بێ لەوەی کە چەکی بێمۆڵەت بکێتە دەستی هەندێک کەسەوە کە بۆ کاری نایاسایی بەکاری بهێنێ. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە لە ستۆدیۆ میوانداری بەڕێز هێڤار محەممەد کە بەڕێزیان پارێزەرە لەگەڵمانە ئەمڕۆ ئامادەیە. هێڤار خان بەیانیت باش، بەخێر بێیت. سڵاوتان لێبێ، زۆر سپاس. با سەرەتا پرسیارەکە لەوەوە بێ لە ڕووی یاساییەوە تا چەند گرنگە ئێمە خاوەن یاسایەکی تۆکمە بین لە بواری چەک، لە بواری هەڵگرتنی چەکە. بێگومان لە ماوەی ڕابردووە لە هەرێمی کوردستان پەرلەمانی کوردستان یاسایەکی دەرکرد بۆ هەڵگرتنی چەک لە هەرێمی کوردستان و مۆڵەتی چەک. کێ مۆڵەتی چەکی پێ ئەدرێ؟ یاساکە چیمان پێ دەڵێ و چۆن ڕێگەی داوە چەک هەڵبگیرێ؟ بەڵێ بێگومان ئێمە یاسای ژمارە 16 ساڵی 1993 مان هەیە کە بەرکارە لە هەرێمی کوردستانە. بە گوێرەی ئەم یاسایە ئیستیسنا ئەندیاری کراوە بۆ ئەو کەسانە هێزی پێشمەرگە و وەزارەتی ناوخۆ کە ئەوانەی ئەمن و ئاسایشیان پێ ئەسپێرێت پێویستە چەک لەلایەن ئەوانەوە بەکار بێنرێت. بەڵام لە ئێستادا کارکردن بەم یاسایە ڕاگیراوە لەبەرئەوەی هەندێ بڕگە و مادەی ئەم یاسایە پێویستی بە هەموارکردنەوەیە، پێویستە هەندێ بڕگەی تیا دەستکاری بکرێت و ئەو کەسانش کە پێویستە مۆڵەتیان پێ بدرێت لە ڕووی پزیشکی و تەندروستیەوە گونجاو بن، شیاو بن بۆ ئەوە. باش تا چەند گرنگە ئەو ڕێنماییانەی بۆ یاسایەک دەرەچێ؟ خۆتەزانی یاسا بۆ ئەوەی کە تۆ ڕێکخستنەوە بۆ سێکتەرێ بکەی، تا چەند گرنگە ئەو ڕێنماییانەی کە بۆ یاسای بەکارهێنانی چەک یاخود هەڵگرتنی چەک دەرئەچێ یاسایەک بن کە ڕێگر بێ لەوەی کە بەداخەوە بۆ هەندێک بابەت بەکار بهێنرێ کە ڕووداوی دڵتەزێن لێ بکەێتەوە ئەنی تا چەند گرنگە ڕێنمایەکانیش هاوکار بێ لەوەی کە یاساکە تۆکمەتر بێ. بەڵێ زۆر پێویستە کە ڕێنمایەکان هاوکار بێ لەوەی کە یاساکە تۆکمەتر بکرێت. ئێستا چەنەها حاڵەتی نەخوازراوە بینین کە لەلایەن چەکی بێ مۆڵەتەوە بەکارەهێنرێت، بۆیە پێویستە دووبارە وەکو ئاماژەم پێیا ئەو یاسایە لە پەرلەمانە هەموار بکرێتەوە، تۆکمەتر بکرێت. هەندێ هەنگاویش هەیە بنرێت بۆ ئەوەی کە ئەو حاڵەت و دیاردانەی کە ڕۆژانە ئەیبیستین بەداخەوانە کە جێگەی داخە هەنگاوی بۆ بنرێت، بە بەرپرسیارانەترەوە خەڵکەکان مامەڵە بکەن لەگەڵ ئەو حاڵەتی هەڵگرتنی چەکەیە. ئەو سزایانەی کە وەکو یاساکە دیاری کردووە بۆ ئەوەی کە کەسێک چەکی بێ مۆڵەتی پێیە، دیارترین ئەو سزایانە چییە بۆی کە ڕێگری لەم بابەتە بکە؟ لە مادەی 21 هەمان یاسایە هاتووە کە بەپێی حاڵەتی هەڵگرتنی چەکەکە و بەپێی حاڵەتی تاوانەکە کە ئەگۆڕێت لە سجنی موەقەتەوە بۆ سجنی موئەبەد ئەگۆڕێ یاساکە، هەندێک کاتیش بە غەرامەکردن و مسادەرەکردنی چەکەکە بەرامبەر بە کەسەکە، بەڵام زۆر زەرورە کە یاسا زیاتر تەشدیدی عقوبەکەی خۆی بکا بەرامبەر ئەو کەسانی کە تاوان بەو چەکە بێمۆڵەتانە ئەنجامەدەن. ئەو کەسانەی کە بڵێن کەسێک کە بەهۆی هەڵگرتنی چەکی بێمۆڵەتەوە ڕووداوێک یاخود کارەسات یا تاوانێک ئەنجامەدا ئەو کەسە چۆن یاسا مامەڵەی لەگەڵاکە چۆن بە چ مادەیەکی یاسایی عقوبایرێ ئەگەر کەسێک مەسەلەن بۆ نمونە چەکی بەکارهێنا و بۆ مەبەستی ترسان بوو ئەگەر کەسێک چەکی بەکارهێنا و تاوانێکی پێ ئەنجامدا و. کەسێکی پێ کوشت. ئەمانە چۆن عقوبەکانیان بۆ دانراوە، سزاکانیان بۆ دانراوە؟ ئێمە یاسای ئاماژەم پێیا ژمارە شانزەی ساڵی 1993 کە یاسایەکی کۆنە لە خولی یەکەمی پەرلەمانا دەرچووە ئەو یاسایە. ئەم یاسایە بەپێی جۆری حاڵەتی بەکارهێنانی چەکەکە ئەگۆڕێت. بۆ نمونە کەسەکە بۆ تەقەکردنێک بەکاری بێنێ عقوبەکەی کەمترە بێ. بۆ کەسەکە چەند ساڵی دیاری کردووە وەکو سجنی موقت و موئەبەد بەپێی حاڵەتەکەی دیاری کردووە و هەروەها مسادەرەکردنی چەکەکەشی دیاری کردووە لێرانە واتە ئەکەوێتەوە سەر حاڵەتی بەکارهێنانی چەکەکە چۆناهی بەکاریێنێ و عقوبەکەی لەویانە حاکم دیاریەکە کە سجنی موقت و موئەبەد و هەندێ جار غەرامەشە و مسادەرەکردنیشی بێگومان تێ ئەکەوێت. باش. ئێمە لە چەکەکە گیرێت. باش ئێمە لە هەرێمی کوردستانە ئەوەی کە ئەیبینین ینی بەداخەوە هەرچەنە زۆر جار ڕێکاری یاسایی ئەگیرێتە بەر لە ڕووی ئەمنیەوە بەڵام ئەوینین کە ئەتوانین مەسەن کەسێک ئەگەر بێوێ لە هەرێمی کوردستانە چەکی دەست ئەکەوێ بەداخەوە بۆچی تا ئێستا کار نەکرا خود ئەو یاسایانە چییە یاخود ئەو ڕێکارانە چییە بۆ ئەوی کە ئەو شوێنانەی چەکی تیا ئەفرۆشرێ قەدەغە بکرێ مەسەلەن بۆ نمونە تۆ ئەڕۆی بۆ شوێنێک لە هەر شارێکی هەرێمی کوردستانە شوێنێک دیاری کراڵێن ئەتوانی بڕۆی لێ چەک کڕی تا چەند گرنگە یاسا لەمەیانە کاری خۆی بکە یاخود ئەو یاسایانە چیە کە وای کردووە کە ڕێگە دەدا ئەوەی ئەوانە نەهێڵرێ. پێویستە دەسەڵاتی تەشریعی و تەنفیزی و قەزائی بە هەماهەنگی بەیەکەوانێ کار لەسەر ئەوە بکەن کە ئەو دیاردەیە نەمێنێت، زۆر بە وردی چاودێری ئەو کەسانە بکرێت کە چەک ئەفرۆشن، کڕین و فرۆشتن بە چەکەوە ئەکەن لە بازاڕەکانا. پێویستە چاودێریەکی وردتر بۆ ئەو کەسانە بکرێت و قەدەغە بکرێت چەک بەبێ مۆڵەت لە بازاڕا بفرۆشرێت و خۆی هەڵگرتنی چەکیش حاڵەتەکە ئیستیسنا کراوە دیاری کراوە کە کێ ئەتوانێت ئەو چەکانە هەڵگرێت چەکی پێ بێ ئەیش ئەو کەسانەیە کە بە گوێرەی یاسا ئەوانن کە بازرگانن هاتوچۆی دەرەوە ناوی هەرێمی کوردستانەکەن و ئەشبێ لە ڕووی تەندروستیەوە گونجاو بن کە بەڕاستی لە یاسا کۆنەکەیا ئەوەی تیا نەبوو کە کەسەکە فەحسی پزیشکی بۆ بکرێت دەرونی بۆ بکرێت بڵێ بزانرێت تا چەند لە ڕووی دەرونیەوە گونجاوە بۆ ئەوەی ئەو چەکە هەڵبگیرێت و ڕێنمایەکان و هۆشیاری خەڵک زیاتر بڵاو بکرێتەوانێ سانسۆرێک بخرێتە سەر بازاری کڕین و فرۆشتنی چەکەکان. بازارە ئەوەی کە لە ڕووی یاسایە تۆ ئاگات لێبێ ئەنی ئێمە شتێکمان هەیە بازاری چەک؟ بەڵێ وەکو ئەوەی کە باسەکرێت بەڵێ بازاڕی کڕین و فرۆشتنی چەک. یاسا ڕێگەی بە شتێکی وایەوە؟ نەخێر لە یاسا بە هیچ شێوازێک ئەو کەسانەی دیاری کردووە کە لە سلکی عەسکەریان وەکو وەزارەتی ناوخۆ وەکو پێشمەرگە ئەوانە بۆیان هەیە چەک هەڵگرن لە هەندێک حاڵەتی تریشە حاڵەتی تایبەتین کە کەسانی ئاسایی بۆیان هەیە ئەویش ئەبێ وەکو وتم ئەبێ فەحسیان بۆ بکرێ و لە ڕووی تەندروستیەوە گونجاو بن نەخێر لە یاسا بە هیچ شێوازێک بازاڕی هەڵگرتنی چەک و کڕین و فرۆشتنی چەکی بێ مۆڵەتمان نییە، بەڵام بەداخەوە ڕۆژانە بیستین کڕین و فرۆشتنی پێوە کرێ و کارەساتی نەخوازراویش ڕوایە وەکو ئەوەی کە لەم دواییە ڕوویا. باش ئەوەی کە ئەیبینین بەداخەوە زۆرێک لەو ڕووداوانەی کە لە هەرێمی کوردستان ڕووەیە زۆرێک لەو کێشانەی کە لە هەرێمی کوردستانا هەیە لە ڕێگەی بەداخەوە بینیومانە هەندێک جار لە ڕێگەی چەکەوە یەکلاکراوەتەوە. ئەمەش نیگەرانی بەڕاستی لێکەوتۆتەوە. زۆر جار کەیسەکان کەیسی کۆمەڵایەتین یاخود کەیسێکن کە پێویستیش ناکا بە هیچ شێوەیەک چەکی تیا بەکاربێ. تا چەند گرنگە ئەو کەیسانەی کە تایبەتمەندن بە بەکارهێنانی چەک و تاوانی لێکەوێتەوە لە دادگاکانا چیتر یەعنی وەنیە یەکلا بکرێتەوە مەسە دوا نەخرێ بۆی کە بتوانرێ ببێتە کاریگەر ببێتە هۆکارێکی کاریگەر بۆ بەرگرتن لە تاوانی دوای خۆی یەعنی لەم بارەیەوە دادگاکان ڕۆڵیان چییە؟ دادگاکان بێگومان ڕۆڵی خۆیان هەیە بەپێی یاساکە بە گوێرەی یاساکە بەڵام زۆر کاتیش ئەبینین کە خەمساردیەک لە جێبەجێکردنی یاساکەیا هەیە بۆیە وا باشترە کە ئەو یاسایە هەموار بکرێتەوانێ تەشدیدی عقوبە بکرێتەوە بۆ کەسانەی کە چەکی بێ مۆڵەت هەڵەگرن هەندێک کاتیش کە تاوانەکان ڕوو ئەیا کەسەکە بە چەکی بێ مۆڵەت نەیکردووە تەنها گرە چەکەکە مۆڵەتیشی هەیە بەڵام ئێمە وعیمان نییە وعیمان نییە ینی سەوای لێ هاتۆ بەداخەوە لە هەموو شوێنێکا کەسێک چەکێکی کردووە بە ژێر چاکەتەکەیەوە من پێم باشە. کە لە کاتی ئەسنای واجبا بن، ئەو چەکانە لە دوای دەوام بەکار نەهێنرێت بۆی کارەساتی دڵتەزێنی لێ نەبێتەوانێ، بەڵام لە دوای هەموارکردنەوەی ئەم یاسایە بێگومان هەندێ بڕگە و مادەی ئەگۆڕێ زیاتر عقوبەکان لە دادگایە زیاتر وەکو خۆی جێی خۆی ئەگرێت و جێبەجێ ئەکرێ. بابەتێکی تر کە بۆ من سەرنجڕاکێش بوو دوێنێ ئەوەم کە 20 کە لە تا نازانم تا چەند ئەوە پشتڕاست کراوەتەوە یەکلا کراوەتەوە باس لەوە دەکرا لەو تاوانەی کە بەرامبەر مامۆساکانی زانکۆ لە هەولێر کرا باس لەوە دەکرێت ئەو کەسەی کە چەکەکەی بەردەستکەوتۆ بە ڕێگەی ئۆنلاین بووە ئەمە بۆ خۆی چۆن ئەتوانیم ئەسا ئێستا تۆ شوێنێک هەیە هەرچەنە شوێنەکە نایاساییە بەڵام تۆ ئەزانی لەو شوێنە چەک ئەفرۆشێ ئەتوانرێ حکومەت کۆنترۆڵی کا. بابەتی ئەمەیان چۆن کۆنترۆڵ ئەکرێ؟ چونکە ئەمە بابەتێکی تازەیە. بەڵێ بۆ سەبارەت بەو دیاردەیەی کە ڕوویە دیاردەیەکی دڵتەزێن بوو بەڕاستی ئەوەش هۆکارە بۆ ئەوەی کە هەموو کەسێک لە هەموو شوێنێکا ئەتوانێ چەکی بێ مۆڵەتی دەست کەوێت کە ئەوەش خۆی لە خۆیا کارەساتە چەنەها کارەساتی کەی بەو شێوازەمان هەیە بۆیە پێویستە کە وتم بازاڕەکانی کڕین و فرۆشتنی چەک دەستی بەسەرا بگیرێ وا بە ئاسانی چەک دەست هەموو کەسێک نەکەوێ و تاوەکو ئەم حاڵەتە ئەم دیاردانە کۆنترۆڵ نەکرێت یاسا هەموار نەکرێتەوە بە توندتر و هەنگاوی بۆ نەنرێت چەندها حاڵەتی کەمان هەیە و بەردەوامیش دووبارە ئەبنەوە کە بەڕاستی بەڵام بە خۆشحاڵیەوە بەڕێز کاک قوباد بەردەوام لەسەر خەتە و بەدواداچوونی وردی ئەو بابەتانە ئەکات و لە نزیکەوانەی ئاگادارە بە خۆشحاڵیەوە. کە ئەمەش بۆ خۆی خۆی لە خۆیا چاوترسێنێکی خەڵکە بێ و ئیشەڵا لە داهاتووە ئەو حاڵەتە زیاتر بەرەو کەم بوونەوە ئەچێ. باش تا چەند گرنگە جگە لەوەی کە تۆ لە بازاڕەکانا چەک کۆنترۆڵ بکەی تا چەند گرنگە یاسایەکی بەرکار هەبێ بۆی کە بتوانرێ ڕێگری لە ئەوە بکات دزەی چەک نەکرێ بۆ ناو هەرێمی کوردستان یانی بە ڕێگەی قاچاخ چەک نەهێنرێ تا چەند گرنگە ئەمەیان کاری لەسەر کرد لەسەر سنوورەکان؟ زۆر گرنگە بەڵێ بێگومان ئێمە ئەم یاسایی کە هەمانە یاسای ساڵی 1993 خولی یەکەمی پەرلەمانە کە یاسایەکی کۆنە لەگەڵ هەلومەرجی سیاسی و کۆمەڵایەتی ئێستای هەرێمی کوردستانە ناگونجێت بۆیە پێویستە زیاتر بەدواداچوون بکرێت قۆرخی ئەو شوێنانە بکرێن و دەستیان بەسەرا بگیرێ چاودێریەکی ورد بکرێن تاوەکو چەک دزە نەکاتە هەرێمی کوردستانەوە بە ئاسانی هەموو تەمەنێک و هەموو کەسێک نەتوانێت چەکەکەی دەستکەوێ و بەبێ مۆڵەت بەکاری بێنێ. باشە ئەگەر پرسیار بکەم هەرچەند ئەم پرسیارە ئەبوایە لە سەرەتای گفتوگۆکەمانەوە بمانوروژانایە و باسمان بکردایە بەڵام وەکو یاساکە دیاری کردووە ئەو ڕێ ئەو مەرجانە چین بۆ کەسێک کە بتوانێت چەک هەڵبگرێ یاخود هەڵگری چەک بێ بە شێوەی یاسایی ئەگەر پێمان بڵێی خاڵەکان یەکێکە چییە؟ بەڵام ئەو کەسانەی کە مەرجی هەڵگرتنی چەکی هەیە ئەبێ مەسەلەن یا بازرگان بێت یان هاتوچۆی ڕێگەی دەرەوە و ناوەوە بکا ئەویش بە گوێرەی ئەبێ لە ڕووی تەندروستیەوە گونجاو بێت ڕاپۆرتی پزیشکی هەبێت بەڵام بەداخەوە لە ئێستاە ئەو مەرجە بەکار نەهێنراوە هەچکە هەموو ئەوانەی کە مۆڵەتیان هەبووە ڕاپۆرتی پزیشکیان نەبوو لە ڕووی تەندروستیەوە پشکنینیان بۆ نەکراوە تاوەکو بزانن تەندروستن بۆ هەڵگرتنی چەک. لەبەرئەوە یاساکە دیاری کردووە بەڵێ کەسانی بازرگان ئەو کەسانەی کە وەک وتم هاتوچۆی دەرەوە و ناوەی هەرێمی کوردستان ئەکەن بەڵام ئەبێ بە ڕاپۆرتی پزیشکی بسەلمێنێ کە ئەو کەسە تا چەند گونجاوە بۆ ئەوی کە چەک هەڵبگرێ. باش. بۆی بە دروستانە زیاتر مامەڵەی لەگەڵا بکا. باشە. شتێکی تر بابەتێکی تر هەیە کە زۆر جار بینیومانە ئەو بەداخەوە کێشانەی کە ڕوویاوە و دواجار چەک بەکارهێنراوە بۆ یەکلاکردنەوەی و تاوانی لێکەوتۆتەوە. ئەم بابەتە بینیومانە لە ڕێگەکانی بەدەر لە یاسا چارەسەر کراوە کە ئەمەش بۆ خۆی هەنگاوێکی خراپ بووە بۆی کە خەڵکانی تریش ئەگەر بیانەوێت لەو ڕێگەیەوە یەکلای کێشەکانیان بکەنەوە هەمان هەنگاو بنێن بەداخەوە. تا چەند گرنگە ئەوەی کە لە کاتێکا ڕووبەڕووی کێشەیەک دەبیتەوە، تاوانێک ڕووەیە یاخود ڕووداوێک ڕووەیە، ڕووداوی بەکارهێنانی چەکی تیا کراوە، تا چەند گرنگە ئەمە لە ڕێگەی یاساوە چارەسەر بکرێ، پەنا نەبرێ بۆ ڕێکارە کۆمەڵایەتیەکان؟ بێگومان کاتێک کە ڕووداوێکی نەخوازراو ڕووەیە زۆر زۆر دروستە کە کەسەکان ڕێگەی یاسایی بگرنە بەر. ڕاستە ڕێگەی یاسایی. ئیجرائاتێکی کەمی تێ ئەچێت، ئیجرائاتێکی زۆری ئەوێت تاوەکو ئەگا بە ئەنجامەکە، بەڵام ئەکید دواتر یاسا هەر سەروەرە، بۆیە زۆر زۆر پێویستە کە ئەو کەسانە چەک بەکار نەهێنن لە کاتی دروستبوونی هەر کێشەیەکی کۆمەڵایەتییا بۆ ئەوەی یاسا سەروەر بێت. باش تۆ باست لەوە کرد کە ینی دوسێ جار لە قسەکاندا باست لەوە کرد کە پێویستە ئەم یاسایی کە ئێستا هەیە بۆ هەڵگرتنی چەک هەموار بکرێتەوە. تۆ وەکو کەسێکی یاسایی، وەکو پارێزەرێک، پێت وایە ئەو گرفتانەی کە لە یاساکەیا هەیە چییە کە چارەسەر بکرێ و پێویستە چی بۆ زیاد بکرێ؟ چەند بڕگە و مادەیەکی یاساکەیە کە پێویستی بە هەموارکردنەوە و دەستکاریکردن هەیە، ئەویش لە ڕووی کە ئاماژەم پێیا لە قسەکانما، ئەویش ئەوەیە کە لە ڕووی تەندروستییەوانێ لە یاساکەیا ئەبێ ئەو کەسەی کە هەڵی ئەگرێ تەندروست بێ. فەحسی پزیشکی بۆ بکرێ بزانێت تا چەند گونجاوە بۆ ئەوەی کە ئەو چەکە بەکاربێنێ مامەڵە بەو چەکەوە بکە تاوەکو بە تەندروستی زیاتر. پێویستیشە زۆر بازاڕەکانی چەک بە وردی بەدواداچوونی بۆ بکرێت کە کڕین و فرۆشتن ژێر بەژێر بەو چەکانەوە نەکرێت زیاتر بۆی حاڵەتانە کۆنترۆڵ بکرێت و حاڵەتی نەخوازراو ڕوونەیە. بێگومان ئەو بڕگە و مادانە تەنها تەندروستین کە پێویستە بۆی زیاد بکرێ و هەموار بکرێتەوانێ. چونکە وەکو ئاماژەم پێیا یاساکە کۆنە هی ساڵی 1993 و پێویست بە گۆڕانکاریەکە بۆ سەردەمی ئێستا. دەست خۆش بۆ خاتوو هێڤار محەمەد کە بەڕێزیان پارێزەرن، سوپاس بۆی کە لەم بڕگەی.